بەشداری هەولێر دەڵێت دابەزینی نرخی بنزین لە هەولێر بەهۆی بوونی بازاری ئازادە لە هێنان و فرۆشتنی سوتەمەنی ئەوە لە کاتێکدایە لە سلێمانی نرخی هەر لیترێک بنزین لە نێوان 600 بۆ 625 دیناردایە. ماوەی چەند مانگێکە لە بنزینخانەکانی هەولێر کێبەرچێک بۆ دابەزینی نرخی بنزین دروست بووە و ماوەی چەند ڕۆژێکیشە نرخی لیترێک بنزین لە هەندێک بنزینخانەدا بۆ 495 دینار دابەزیوە. ڕۆژانە ئەمە بەبەردەوام بنزینی تێدەکەین. ئەگەر نرخەکە هەرزان بیتن زۆر باشە، ئەگەر بەرزانیش نەبیتن ڕاستی ئەوە لەسەر خەڵکی شت گراندەی. مەسەلەن بۆ نمونە من بارەشی بار دەکەم بۆ شوێنێکی بە پارەشی دیاری کراو، ئەگەر بنزین هەرزان بی با پارەشی کەمتر بار دەکەین. لەبەرەوەی بنزینەکە گرانە، ئەمەش مەجبورین کرێوشتەکەی گران بکەین. پارێزگاری هەولێر ئاماژە بووە دەکات دابەزینی نرخی بنزین پەیوەندی بە ئیداریی پارێزگارەوە نیە و بازاری فرۆشتنی سوتەمەنی بازارێکی ئازادە، بەڵام وەک ئیداریی شارەکە کارەسانیان بۆ بازرگانانی فرۆشتنی سوتەمەنی کردووە لە سنوورەکان و هاوردەی هەرێم بکرێت تا بە نرخی گونجاو بیفرۆشنەوە بە هاوڵاتیان. بنزین لە دوکانە معلومە لە کوردستان ئازادە، یعنی ئەوەی کە لەگەڵ قەیرانی دارایی و شەڕی داعش وەزارەتی سامان سروشتەکانی خۆمان نەیتوانی بنزین دابین بکاتن، بۆی ئازاد کرا. سەلاحیەت درا بە محافزەکان بۆ ڕێگەی ئیستیراد بداتن. بۆی ئێمە لە هەر سێ پارێزگاکان بەردەوام و کۆمپانیایانی کە هاوردەی گاز و نەوت و بنزین دەکەن هەموو ئاسانکاریەکیان بۆ دەکرێتن. دابەزینی نرخی بنزین بۆ ئەو ئاستە لە کاتێکدایە لە ئێستادا نرخی لیترێک بنزین لا بەشێک لە بنزینخانەکانی سلێمانی لا لێوان 600 بۆ 625 دیناردایە. لە ماوەی ڕابردوودا وەزارەتی نەوتی عێراق 5 ملیۆن لیتر بنزینی بۆ هەر سێ پارێزگاکەی هەولێر و سلێمانی و دهۆک نارد، کە 2 ملیۆنیان بۆ هەولێر و 2 ملیۆن بۆ سلێمانی و 1 ملیۆن لیتریش بۆ دهۆک. بەڵام پارێزگای سلێمانی ڕەتی کردەوە بڕە بنزینەکە وەربگرێت. هێرش قادرێن ئارتی هەولێر.